لە کوردستان قۆڵبڕین و پارە خواردنی خەڵک زیادی کردووە بە ناوی قازانجەوە بە ساختە پارەی خەڵک وەرگیراوە بەڵێنی دۆ درۆ دراون دوجار پارەکە چووە. محەممەد معروف پارێزەر لە سەنتەری پەرەپێدانی دیموکراسی و مافی مرۆ بە رادیۆی ڕووداوی گوت لە ڕووی یاساییەوە دادگە مامەڵەی هیچ کەس وەرناگرێت هەتا سەندێکی نووسرااو نەبێ زۆر گرنگە لە مامەڵەیەکی وادا هەردوو لایەن نووسرااو یان گرێ بەستێک لە نێوانیاندا هەبێ هەموو خاڵەکان ڕوون کاتەوە وەک بڕی پارەکە ماوەکەی هۆکاری وەرگرتنی تازەترین کەیس هی گەنجێکی 26 ساڵە ده ساڵە لە هەولێر دەرمانخانەیە هەیە بە ناوی تەندەری دەرمان نزیکەی 2,500,000 دلاری لە خەڵک وەرگرتووە بۆ پۆز و خەڵەتاندنی خەڵک هەر ڕۆژەی سەیارەیەکی گرانبەهای بەکرێ وەرگرتووە پێی سوڕاوەتەوە بە خەڵکی وتووەهی خۆمە دوجار چوار شەمەی ڕابردوو ئاخرجار بینراوە ئۆتۆمبیلەکەی کە بەکرێ وەریگرتووە لە نزیک مەلعەبی هەولێر جێهێشتووە ڕۆیشتووە کەس نازانێ لەکوێ براکەی ئاڵێ قۆڵی منیشی بڕیوە حەوت دەفتەر و نیو پارەی بردووە.